ئەوەی گرنگە لێرە بیزانین ئەم شتێ ڕبتی بینی ئەم سێڵە لەگەڵ ئەم سێڵەیە ڕبتی بینی ئەم سێڵە لەگەڵ ئەم سێڵەیە چۆن ڕبتیان کەین باش لەو کاتەی تەمان باسمان کرد لێرە ئەم سێڵە تا ئێرە کە لە کاتی ڕێستا بوو ئێستا ئەم سێڵانە هەمووی لە کاتی ڕێستان هەر هەموویان لە کاتی ڕێستان باش ئەو سێڵەی ئێرە وروژە چۆن وروژە بە حکمی ئەوەی کە لێرە لیکی چەناڵمانەیە چەناڵێکمانێ بە تەواتیدا ناخرێ بە شێوەیەکی بەردەوام ڕێدەدات کە سۆدیۆم بڕواتە ژوورەوە بەڵام ئێرە ئەم چەناڵەوانە بوو چەناڵە ئێرەوانە بوو لەسەر مێمبرینی سێڵێکی غەیرە ساینۆئەتریالنۆت چەناڵەکانی سۆدیۆم بەم شێوەیە نەبوو دزەی ناکرد نەیەش بڕواتە ژوورەوە بەڵام لێرە سۆدیۆم لیکی چەناڵمانەیە سۆدیۆم بە بەردەوام دەڕواتە ژوورەوە وای لێ دەکا لەباتەوەی ساڵب 90 بێت ڕێستی مێمبرین پۆتەنشیاڵەکەی بە بەردەوام لێی دەڕواتە ژوورەوە تا دەیگانە ساڵب 60 ئەمجار بۆش ناوەستێت بە بەردەوام ساڵب 60ەکەش لێ کەمەکاتەوە تا دەیگەنێتە سری شۆڵ ئەمە ساڵب 60 دەیگەن بە سری شۆڵ بە بەردەوام لێ تێتە ژوورەوە ئەم تۆزەی ئێرە زۆر گرنگە ئەمە وای لێ دەکات ئەم سێڵە سیفەتی ئاوتۆماتیسیتی وەرگرێت لەخۆوە کارەبایی بوون و لەخۆوە دروستبوونی ئەکشن پۆتەنشیاڵ و لەخۆوە دروستبوونی دیپۆلەرایزیشن و ریپۆلەرایزیشن دیپۆلەرایزیشن لێرە ئەگەر ئاگاتان لێبێت کە ڕوویدات کە کاتێ سێڵە گەشتە سری شۆڵ بەهۆی چیەوە بوو هیچ خانەیەکی تر پێشخۆی کالسیۆمەکەی بۆ نەنەنات یا کالسیۆممان نەنات وتمان لێرەوە دێتە ژوور یا لە شوێنێک و دێتە ژوور یا لە شوێنێکی ترەوە وزە وەرگێت و وای لێفکا کە بز بزوێت سەر لێرە بە یارمەتی ئەم کالسیۆمە کە هێشتا سەرچاوەکەیمان باس نەکردو ئێستا هەوڵدەین سەرچاوی ئەمەش باسکەین کە ئەم کالسیۆمە لە کێوە دێت دیارەمە لە سێڵێکی ترەوە دێت بەڵام لێرە نە لێرە لە سێڵەکە خۆیایەتی ئەم سیفەتەی هەیە خۆی لەخۆوە تووشی دیپۆلەرایزیشن دەبێت ئەم سیفەتەی وتمان چۆن چۆنین پیای کردووە بەهۆی ئەوەی کە سۆدیۆم لیکی چەناڵی هەیە بە بەردەوام سۆدیۆم لێی دێتە ژوورەوە کە لێی هاتە ژوورەوە دەیگەنێتە سری شۆڵ کە گەیاندێ سری شۆڵ لەو کاتەیە کالسیۆم ڤۆڵتۆی گەیتێت کالسیۆم چەناڵمانەیە ڕێک دەکرێتەوە کە کرایەوە ڕێک دیپۆلەرایزیشن ڕوودەدات لەو سێڵەیە ئەم سێڵە ئەکشن پۆتەنشیاڵی تیا دروست دەبێت دووبارە ریپۆلەرایزیشن ڕوودەدات وردە ئەم کارەبایە دەڕوات بەم مێمبرینە هەتا دێت تەمان ئەم سێڵە لەگەڵ ئەم سێڵەیە ئەگەر ئەم سێڵە ئەلێرە وەرمانگرتبێت ئەم سێڵە لێرە وەرمانگرتبێت نەک لێرە لێرە وەرمانگرتبێت ئەم سێڵە کە پێشترش باسمان کرد بە گاپ جەنکشن لەگەڵ ئەم سێڵەیە عیلاقی هەیە یانی پردێکی کارەبایی لە نێوانیانە هەیە بۆیە ئەم کالسیۆمی کە لێرە هات کە لێرە کە هاتە ژوورەوە وای کە دیپۆلەرایزیشن ڕوودەدات هەنێک لەم کالسیۆمە دێت بۆ ئێرە دەڕوات تەمەنەوە دیپۆلەرایزیشن ڕوودەدات هەنێکی دەڕوات دەبێتە ئەم سێڵە ئێرە ئەم سێڵە ئێرەیە سێڵێکی ئەتریەمە سێڵێکی گوێچکەلەیە سێڵێکی گوێچکەلەیە غەیرە ساینۆئەتریالنۆت دەکەن باشە وا دەکات کە ئەم سێڵە دیپۆلەرایزیشن و ریپۆلەرایزیشن ڕوودەدات کە پێشتر باسم کرد بە تەفاسیل بەڵام ئەم کالسیۆمە سەرچاوەکەی بۆتان باس نەکرد بۆیە سەرچاوی ئەم کالسیۆمە ئەتوانین بڵێن سێڵەکەی پێشخۆیەتی ئەی سێڵەکەی پێشخۆی لەکوێ هێنای سێڵەکەی پێشخۆی بەهۆی ئەوەی کە تەمە سێڵێکی پێشخۆی کە لە ساینۆئەتریالنۆتەوە لەکوێ هێنای بەهۆی ئەوەی کە سیفەتی ئاوتۆماتیسیتی هەیە سیفەتی ئەوەی هەیە کە لە خۆوە کارەبایی دروست بکات بەبێ ئەوەی کە لە دەرەوە ئینێرڤەیشنی هەبێت بەبێ ئەوەی لە دەرەوە کە دەمارێکی بۆ هاتبێت لە مێشکەوە یان لە شوێنێکی ترەوە وای لێفکا کە کارەبای بوو خۆی بۆ خۆی دروستی دەکات کە واتە دڵ ئەگەر بێت و ئاوە قەتەشی بکەیت هەرچی دەمارات و دارووبەدی کە لە مێشکەوە بۆی تێت لێی جاکەرەوە حەقی بەوە نییە کارەبای خۆی لەکوێ وەرگێت لە ناو خۆیەتی سانێ سێڵی هەیە کە تایبەتن بە دروستکردنی کارەبایی کە لە خۆوە دەبزوێن ئەو لەخۆ بزاوتنە وەکو باسم کرد پێشترش بەهۆی چیەوەیە بەهۆی ئەوەی کە سۆدیۆم لیکی چەناڵی هەیە کەواتە ئەم خانەیە قەت بە بەردەوام نابێت لە کاتی ڕێستا یعنی لە ساڵب 60ەکە نامێنێتەوە بۆ چونکە بە بەردەوام سۆدیۆمە لێی دێتە ژوورەوە بۆی وای لێ دەکات بە بەردەوام نزیکاتەوە لە سری شۆڵ دەکەیت بۆ جاری دووەمیش بە هەمان شێوە وای لێ دەکات کە گەشتە ساڵب 60 دووبارە لێرە بە هێڵکارێکی با لێرە دروستی کەم بەم شێوەیە ئەمە پێش
ئەوەی کە پری پۆتۆشۆپ پێش ئەوەی کە پریستری شۆلسۆری پێش ئەوەی کە بگاتە ستری شۆڵ دەکەی ئەمە سۆ دیۆم لیکی چەناڵەکە دروستی دەکات ئەمان بە بەردەوام بەردی دەکاتەوە دەکات ڤۆڵتێکەکەی لێ کەم دەکاتەوە لێکم دەکاتەوە دیپۆلارایزیشن نزیکی دەکاتەوە لە ستری شۆڵ تا لە پڕ دیپۆلارایزیشن ڕوودەدات بەهۆی ئەوەی کە هەموو دەرگای کالسیۆمەکان دەکرێنەوە دواتر وەکو باسمان کرد ریپۆلارایزیشن ڕوودەدات بەهۆی ئەوەی کە پۆتاسیۆمێکی زۆر دەڕوابەر و دەرەوە دیسانەوە طبعا ئەمە لەم کاتەیە چێ بێت لەم کاتەیە گەر ئەمە دڵ بێت ئەم سێڵە نزیک دەبێتەوە نزیک ئەم سێڵە تەما هەموو سێڵەکانی با بڵێین هەموو سێڵەکانی ساینۆتیانۆ لەپڕ بەرەو ستری شۆڵ دەڕۆن تا لە پڕ وای لێ دێت کارەبای پیا تێپەڕ کە کارەباکەی پیا تێپەڕ بوو ئەمە ئەگەر دڵ بێت ئەمە هەمووی دڵ بێت کە کارەباکەی پیا تێپەڕ بوو و ئەکشن پۆتێنشیاڵێکی دروست کرد ئەم ئەکشن پۆتێنشیاڵە بە یارمەتی ئەو گاب جەنگشانی کە لێ نێوان سێڵەکانی ساینۆتیانۆ دوو لەگەڵ سێڵەکانی هەموو ئەتریێمە هەیە هەمووی بڵاو دەبێتەوە دەڕوات لێرە کالسیۆمەکەی دەڕوات بۆ ئەم سێڵە ئەم سێڵە جوالیەکە لە ڕێستی مەمری پۆتێنشیاڵەوە دەڕوات بۆ ستری شۆڵ دوایی دیپۆلەرایزیشن دوای ریپۆلەرایزیشن بەوەش چی دروست دەبێت ئەکشن پۆتێنشیاڵ دروست دەبێت بۆیە بە بەردەوامی بە خێرایی لێرەوە دەڕوات ئەم کارەبایە دێت هەموو سێڵەکانی ئەتریەم بە یەکجار کش دەمن کە کش بوون لەو کاتەیە چی دەبێت ئەو کارەبایی کە دێ بۆ ئێرە دێ بۆ ئێرە هەمووی لێرە بەهۆی ئەوەی ئەنولەس فایبرۆسمان هەیە لێرە ئەم منتیقە ئەم ڕەشە کە ئەگەر بڵێ ئەمە دڵ بێت ئەمە بەشی سەرەوەی هەموو ئەتریێمی ڕاست و چەپ یۆچکە لە ڕاست و چەپ ئەمەش ڤێنتریکڵەکان بێت لێرە ئەتوانی بڵێ بە تەواوەتی لە ڕووی کارەباییەوە هەردووکیان یەکسانین هەموو کارەبایەکان نایە بۆ ئێرە لە ئەتریێمەچی بێ بڵێ بێ بۆ ئێرە بۆ قەت هەیە لێرە قەتەیەکی کارەبایی هەیە ئەمە ئێرە کارەبا ناگوازێتەوە بۆیە هەموو ئەو کارەبایی کە لێرەوە دێ بۆ ئێرە هەمووی دەمرێت لێرەش دەمرێت تاو گەشتە ئێرە ئیشی خۆی کرد تاو دەمرێت بەڵام لێرە ویندۆزێکمان هەیە لەم بەینەیە لێرە ئەتوانین بڵێین ئەو خانانی ئەم منتیقەی دیوی ناوەڕاست لە ئەنولۆس فایبرۆسە ئەو سێڵانەی ئێرە تەنها ئەو سێڵانە دەتوانن کارەبا بگوازنەوە لە ئەتریێمەوە بۆ ئێرە بەڵام ئەم سێڵانە ئێرە نایگوازنەوە ئەوە ئێرە نایگوازێتەوە ئێرە نایگوازێتەوە تەنها ئێرە دەیگوازێتەوە کەواتە ئەبێت بڵێن ڤێنتریکڵ لە کوێوە سەرچاوی کارەباکەی وەردەکرێت دوای ئەوەی لە ئەتریێم لە ساینۆتریێڵ نۆدەوەری گرت و هات بۆ ئێرە هات بۆ ئەیڤینۆت ڤێنتریکڵ لە ئەیڤینۆدەوەری دەکرێت دوای ئەوەی لە ئەیڤینۆدەوە ئەم کارەبایە دێت بەناو بەندڵ ئۆفیس ڕایت ئان لێف بەندڵ برانچ بەشی ڕاست و بەشی چەپ دوایی لێرە بڵاو دەبێتەوە بە هەموو ڤێنتریکڵە وا دەکات ڤێنتریکڵش کەش ببێت باش باباسی دیپۆلارایزیشن ریپۆلارایزیشنەکەمان تەواوکردن لێرەیە بۆ جاری دوو ئەمە طبعا ئەمە دروست ببوو ئەمە بەم شێوە لیکی سۆنیۆم لیکی چەناڵەکان وای کرد کەەوە کارە ڤۆڵتێگە بگێنن بەچی بگەن بە ستری شۆڵ دوای یەک ئەکشن پۆتێنشیاڵ ڕوویدا ئەم وزەیە بڵاو بووە بە هەموو خانەکانە دڵ یەک حەرەکە دەکات دوای 0.8 سەکەند دوای 0.8 سەکەند دووبارە ئەم ئەکشنە دووبارە بێتەوە یعنی 0.8 سەکەند لە دوای ئەوە دووبارە سۆدیۆم دەست دەکات بەچی دەست دەکات بە لیکی دەبەردەوە ئەم تەوان تا وای لێ دەکات نزیکی دەکاتەوە لە ستری شۆڵ دیسانەوە کالسیۆم چەناڵەکان دەکرێنەوە هەمان فعل ڕوو دەدات کە باسمان کرد کالسیۆم چەناڵەکان دەکرێنەوە دیپۆلارایزیشن ڕوو دەدات بۆ دواتر ئەم سێڵە ریپۆلارایزیشنی بەسەرا دێت دیسانەوە بە هەمان شێوە دەگاتە ستری شۆڵ سۆری دەگاتە ستری شۆڵ ریپۆلارایزیشن و بە هەمان شێوە بەردەوام دەکرێتە ئەم منتیقە ئێرە لێرە بۆ ئێرە ئەمە یەک ئەکشن پۆتێنشیاڵە لە ناو یەک سێڵی ساین و ئەتریێمەوەدا دوای ئەوە هەر ئەکشن پۆتێنشیاڵە طبعا بەهۆی ئەوەی کە چەناڵ گاب جەنگشنەکانمان هەیە لە بینی هەموو سێڵەکانی دڵ کەواتە دڵ وەکو توانین بڵێین وەکو نێتوەرکێک وایە وەکو
تو رگوایه لروی کاربایی و همه ربط به یک خانه اید لیه بزوان به همو خانه کانی تری دلا بلاو ده بیتوا بو چونکه همه یان ربطیان هی با ربطی کاربایی هی تیگه او کسا بلی وایری گلم نی باولیو هی مانه ام ربطی کاربایی و که اگر جاوازی که کاربایی لیر روی ده خانه که بو اکشن پوتنشان تیار روی ده رگ ده با ایرش رگ ده با ایره و کو باس مگر نه کلسیم که لیرو آد بیاره وای که امیش دستیم هم بیم میمبرین پوتی انشالله کهی نزدیک بیت ولی سری شول دو وای لیا کرد که وای دیپولاریزیشن وای پلاتیو فیز وای ریپولاریزیشن رویده نمیشه لش باش لهر دیپولاریزیشن و ریپولاریزیشنی یک سیالی سین اتیال نودا نه یک سیال همون سیاله که هنوز تمامی رو دو دارو داد یک تزوی عام به همه بلاو دویتاو و دکات اتریم کرش ببید دواتر وینتریکل کرش ببید و دل بوشی وی ها اما اگر باشی وینتریکل اگر بید امیش باشی اتریم اگر اوا ایره پرده بید همون بلا دگا دیتا خواره و همون خیونه گا دیتا خواره بنا وینتریکل دوهای وینتریکل پرده بید این وینتریکل کرش دوید و دکات طبعا نوت من لگل هر دیپولاریزیشنی لگل هر دیپولاریزیشن و ریپولاریزیشنی که لساین و اتریال نو دکان او تزوه به همو اتریام بلاو دبیت و دعایی به همو وینتیکل بلاو دبیت و دکا دل لیدانی کی هبید و جاری دوم اگر بیتو ام سودیوم لیکی چنه الان داخی ورده ورده لیروا اما ولتیکی کم ناکاتا و نا چه برو چلوپیان ایره چلوپیان بو ایره شاستگا بو رستینگ امرین بود شالگا نا چوا برو چلوپیان دگا نا روات کنروش چی رو داداد ام سیلا کاربایی تیا دوست نبید دیپولاریزیشن رو نداد بویا لوکاتیا لم سیلانه ایره هموی کاربای دوست نگن که کاربای دوست نکرد دیپولاریزیشن رو نداد کاربای بلاو نبید تو با سیلاگانی هرتا با اتریم و با وینتریکلا کاربایش بلاو نبید سیلاگان کرش نبن خانگان کرش نبن که کرش نبید و دل لی نداد بویا هر دقیق ام سیلانه، ام صفتی، اوتوماتیسی نبوده، ام سودیوم لیکیشنال نبوده، وکو ایره بوده، ام سیلانه لرستی ممبرین پوترشاله که دوسته که نواد بو بخوی هیچ تزویه که کاربا درست نده بوده دلا و او که تا دل پیسی با چی بو پیسی با دماری که بو کل مشکو بوی بیت و ببردان کاربای باتی بلام خوشبختانه هیمانه بویا بویا به بردوام سیلکا چی دبید دیپولاریزیشن رو داد با بی اوی که پیوستی با چی هبید پیوستی با اینرویشن هبید پیوستی با دماری که بکل دروی دل بید وایلیف که کار بای باتی به بردوام به شوی کی اوتوماتیکی سیلکا نزدیک دبید و لستری شولدو دواتر دیپولاریزیشن رو داد که وقتا اگر بیاد تو ساین و اتریال نود ام منطقه دلا بریندار بیاد او کاتا چی دوید او کاتا ام منطقه کاربا دروس نکد که کارباشی دروس نکد ایره ام منطقه نه صفتی وکو ام سیلانه لیره ورمان گرتوا لیره بوی ام سیلانه لخویانه و رستی میان برین پوتنشال اگر انتیگ نادن و نای کنس ریشوال حتا چی نوید حتا وکو ستیمیلیشن نبید للاین سیلیکی پیش خویا که کالسیوم که بوهات و هم کالسیوم لخوی و نایل لیره و هات لیره و کوباس مکل دست این اتیال نودو همی سرچاوی ود بتوه باش که وقتا او کاتا دل لیدانی نابید اگر بیتو ساین و اتیال نود ما نبوایا چون که همو کاربای دل سرچاوی رگلی لم سیلانی ناو ساین و اتیال نودو ام منطقه به همو او سیلانی که ام صفتیان هیو لیره که کوب نتوه طبعا لیره تنها او سیلانی تنها لکیوهن لیره هن شونی تری دلانین همو ام سیلانه طبعا ام بابلی ملیون سیل بید هموی لیر کوبونه تاو لبشی سروه لسروه سوپیه وینا که با کلورو خوینه نری سروه لسروه کنی اوه که دیتا ناو دلوه لسروه اوه او سیلانه کوبونه تاو که ام صفته یعنه یه که سودیوم لیکی چنال یعنه همویان کوبونه تاو لیک شونه الیر هر سیلی هارتن هل بشکن لدلوه ونی بلیو لسیلی که جای طایبه دروز بوا بلا اوه وکو گریه که توانی بلین او منطقه اوه نقطه یکی گوره که تشوی یک پرچه یکی شانن لدل لمایو متریمی دل نبشی محصول که دل همویان پیکو کبونه توا که ام صفتیان هیا بویا پیده گوتیه ساینو اتریال نوت که واتا ساینو اتریال نوت چیه
بریتیا لەو سێڵانەی مایۆمێتریان بریتیا لەو خانانەی ماسوولکەی دڵ کە لە بەشی سەرەوەی دڵان لێرە کۆبوونەتەوە سیفەتی چیانەیە سیفەتی لەخۆوە بارگای خالیبوونیان هەیە لەخۆوە کارەبا دروستکردنیان هەیە لەخۆوە ڕۆیشتن بەرەو سری شۆڵدی هەیە ئەو سێڵانە هەموان لێرەن یعنی ئەم نەوعە سێڵە ئەگەر لێرە سێڵە وەرگیت لێرە وەکو ئێرە دەرەبێت وەکو ئێرەی کارەبایەکی نەکوەک ئێرە تەنها ئەم نەوعە سێڵە لەکوێ توانین دەستمان کرد لێرە توانین دەستمان کرد باشە وا هەروەها ئەتوانین لێرەش دەستمان کەوێت بۆیە کاتێک ئەگەر هاتوو وەکو ئەوی باسم کردوتم ئەگەر ئەم سێڵەی ئێرە سێڵانەی ئێرە بریندار ببن دڵ هێشتا هەر ئومێدێکی هەیە لەوەی کە چی بێت لەوەی کە کارەبای پیا تێپەڕ بێت و پاڵی خوێن بنات بەرەو جەستە بەهۆی ئەوەی کەوا ئەیڤینۆت ئەویش سیفەتی ئۆتۆماتیسیتی هەیە لە خۆیەوە بەڵام ئەم لە خۆیەوە کارەبای ئۆتۆماتیسیەکە ئیشت پێناکە هەتا وەکو ئەم وەستا بێت کەوات ئەم لە کاتێک دەستەکاتەوە کار کە ئەم بوەستێت کە ئەویش زۆر دەگمەنە باش دوای ئەوەی کە باسی ئەم سیفەتانەمان کرد ئەمجا دەچینەسەر کارەبایی دڵ و چۆنێتی گواستنەوەی کارەبایەکەی لە دڵە یعنی ئەگەر بێت و کارەبایی دڵەمە تەمان لە سێڵەکانە باسمان کە تاو ئیتر باسی سێڵەکان ناکەین باسی چیەکەین باسی کارەبایی دڵەکەین و ڕێڕەوی کارەبایی دڵ ئەم کارەبایە چۆن چۆین دەڕوات بە دڵە لەکوێ دەگوازرێتەوە و ئاراستەی کارەبایەکە بە شێوەیەکی کۆکراوە چۆن چۆنینە و باسی ECG مەشینیش دەکەین باسی گلڤانۆمیتەر دەکەین باسی تەزووپیە و دەکەین کە چۆن کار دەکات بەجیا باسی ئەو دەکەین و دواتر لەسەر دڵ چۆن ئیشەکات و ئەو کاتە ڕەبتی دەکەین بۆ دواتر ئیش لەسەر وەرەقەی بەیانی چۆن ئەو تەختی وەرەقەی تەختی تا ڕادەکێشین و چۆن بخوێنینەوە هەمووی بە تەفاسیل باز دەکەین مستاین و ئەتریاڵنۆتەکە لێرەوە کارەبایەکەی دا بە هەر سێڵێکی تری ئەتریام تەمانەما لێرە ساین ئۆتریاڵنۆت سێڵێکی ئەمە سێڵێکی تری ساین ئۆتریاڵنۆت بێ ئەمە سێڵێکی تری بێ ئەوە سێڵێکی تری بێ هەمووی پێکەوە کارەبای دروستەکەن و دەیدا بە خانەکانی تری ئەتریام باش ئەم خانەی ئەتریام ئەگەر ئەمە لە پەنای سێڵەکانی ساین ئۆتریاڵنۆت بێت ئەم خانەیە لێرە بێت ئەمجار ئەمیش بە هەمان شێوە گامرەنگ شنی هەیە لەگەڵ ئەم سێڵەی پەنای خۆیە لێرە دوای ئەم سێڵەش لەگەڵ سێڵی پەنای خۆی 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 تا هەموو سێڵەکان بە تەواوی وەکو وتم وەکو نێتوەرکی وایە وەکو شەبەکەیەک وایە وەکو تۆڕێک وایە هەمووی لە ڕووی کارەباییەوە ڕەبتم بە یەکەوە باش لێرەشۆ چی دەبێت لێرەوە ئەم سێڵە ئێرە ئەم سۆدیۆمی کە دێتە ئێرە و دیپۆلایزاسیۆن ڕوویدا ئەم سۆدیۆمە لێرەوە دێ بۆ ئێرە وا لێ دەکات ئەمەیشا بەرەو سری شۆڵ بڕوا وای لێ دەکات دواتر چی دەبێت دیپۆلایزاسیۆن دواتر ریپۆلایزاسیۆن ئاوا بەم شێوەیە لەگەڵ ئەمش سێڵەکەی تری پەنایەم ئەمیش سێڵێکی ئێرە بە هەمان شێوە مگاب جەنگ شنەکان ئەمە گاب جەنگ شنەکان کونی پەیوەندیەکان لێرەوە لە ڕووی کارەباییەوە ئەتوانن ڕەبت بن بە یەکەوە سێڵەکان باش لێرەوە دووبارە ئەو ئێنەی ئەو